هاوڕێیەکی دێرینی زۆر ئازیزتان هەیە، هاوڕێیەکتان هەیە لە منداڵیەوە بەیەکەوە بوونە و دواتر لێک تووڕە بوون و عاجزیەک کەوتە بەینتان. نازم کێ؟ لەگەر هیچ برادەرێکی منداڵیم ئەوە نییە، مشکلەم نییە. دڵنیای؟ بەلێ. ئەگەر ئێستا تەلەفۆنی لۆ بکەین و قسان بکەن پێکەوە؟ کێ؟ نازم. برادەری من منداڵی مستحیلە کەس مستحیلە کەس لە من عاجز بی. مستحیل. ئێستاش بەینتان نییە؟ مستحیلە کەس لە من عاجز بی وەکو تارق عەبدولڕەحمان. کەس لە من عاجز نابی. بەخۆم بەخۆم عاجز دەبم. باش. بەس هەندێک جار خەڵک هەیە تەسەروفاتێکی دەکا ئەو تەسەروفاتە جێی قبوڵ نییە. وەکو زۆر کەس هەیە مەسەلەن ئێستا کەم لە ناو هەولێرێ هەمووی ناناسم. هەموو کەسی ناناسم. بێگومان. بەس ئەو خەڵکێک کە ئەمنی خۆش دەوێت لەسەر یەک شتیە. کە سەلام لێ دەکەم لۆ دێمە خوارێ. سەلامەکەی لێ وەرە نازم کێیە بەس دەزانم ئەوە ئەمن دەناسی. ڕێز لێ دەگرم خۆش دێ. باشە کاپتن ئەگەر بەس باشە ئەگە یەکەکی برادەری تو بی برادەرت بی باش سەلامی لێ بکەی جوابت نەداتەوە ئەتوو چ دەکەی؟ پێم ناخۆش دەبێ. لەسەر چ پێ ناخۆش دەبێ کو؟ لەسەر ئەوی سەلامەکەی جواب نەدامەوە. ئەمن خلاص تەواو ئینتیهای پێ دێ لەکنە من زۆر جار گۆتیتم ئێستا کێ لە من عاجز بی بە دوو دەقەی پێچی دێنمەوە دوو دەقە. باشە کاپتن ئەگەر بڵێم ئەو کەسە ئێستا نەشتەرگەریشی لە بۆ کرایە و باری تەندروستیشی زۆر باش نییە و ئینشەڵا خوا چارەی دەکاتن شفای لۆ دەنێری چێ نازانم چ بکەین تەلەفۆنی لە بۆ بکەین نە مەوزوع مەوە نییە تەلەفۆنی لۆ بکەی بەس بەس ئینشەڵا خوا شفای دەدا بەس هەندێک چشتەیە ئەتوو خەتەکی سۆر بەسەردا دەدەی یان خەتەکی ڕەش بەسەردا دەدەی. ئەخ کەینا کاپتن ئەها دەڵێ دەبی ڕوحەکی وەرزشوانیمان هەبێت و دڵمان گەورە بیت و. ئەمن ئەو کابرایە تو دەلێی ئەمن هاتیمە جێوی ئەمن ناتیمە جێوی ئەمن نهاتیمە جێوی ئەگەر ئەمنیش نەبم یەکەکی کە دێتە جێی. ڕاستە. بەس ئەمن پێم گۆتینە قەبوڵ ناکەم ئەگە ئەو کوڕە لابدرێ ئەمە نابی کەسێکی کە بێ خۆم بە هەموویان شایستەتر دەزانم هەروەشیان کرد. بەس ئێستا کە ئەمن کە بڕۆم بەخۆم لەگە مدیر عامی ڕاضی قسەم کردی ئەوتە خۆ جێ لەمەیە گوتی کاپتن گوتم ئەمن پاشە من فلان کەسی دانێ گوتی تو بەخۆت دەێ گوتم بەلێ فلان کەسی دانێ مناوەکەش پێ دەنم سەلاحەدین سیامەندی دانن سەلاحەدین سیامەند نەزمەکە ئەوی دانن سەلاحەدین سیامەند 4 ساڵ ڕێزی اتحاد دەکە یەکەکی کە دانە ڕافت بەدرەدین دانێ خۆ بەس تاریق عەبدولڕەحمان گەمەی نەکردی لێکوانە خەڵکەکی زۆر گەمەی کردیە بەس هەر کەسم پێتم گو هەر کەسە تاریخەکی لە خۆ نووسی ئەو کتابەی نادی هەولێر نییە ئەو کتابە هەموو هەولێرە ئەمن سەترەکم نووسیە جەنابت لە ئەلامی دوو سەترت نووسیە ئەو برادەرە سێ سەتری نووسیە هەر کەسە تاریخی خۆی چەندت تەقدیم کرد ئەوەندە نووسرایە ئەوەندە لەسەر نووسرایە یعنی خلاص نە نا حەقیقەتوی دایە لەو کتابە کتابێکی گەورەیە ئەمن ناوەکان بخینمەوە ئێستا پێت بلێم ڕاست عقلت ڕادەوەستی ئەوەنی تێدانە ئەو شخصیەتانە دەلێم ئەمن لەگەڵ شخصیەتانەما بەس بەخۆم خۆم نابینم بەس کە دەچمە دەرێ دەزانم دەزانم هەوم دەزانم خەڵکە چەند ئەمی خۆش خەڵکە چەند خۆشەویستەکە لە چییە ئەمن لە دوو جێ خۆشەویستم هەم لە وەزیفە هەم لە ڕاضە لە وەزیفەش بوومە هەر خەڵکەکە ئێستا کە من بە قسەکەت پێ بلێم هەموو خەڵک ئەگە زابتەکی بینن دەلێ سەیدی وەنێ شۆرتە تەحیە دەکەن بەس بە منیان دەگوت کاپتن زابت زۆر هەر زۆر زابت گوتیان ئەوە دوو قبول دەکە گوتم کاکە ئەوم پێ جوانترە لۆ بلێ سەیدم سەیدی وی نیمە کاپتن جوانترە ئەوە ئەو حەز دەکا وا پێ بلێ کە خۆشی دەبێ بە ڕاضیەکەی بە جنسی عەسکەریەکەی خۆشی ناوێ تێدەگەی چۆنە ئەمن ئەوم پێ خۆشە قەتیش پێ عاجز نابم بالفعل بالعکس ئەمن زۆرشم پێ خۆشە.